بەیانیەکی خۆش. وەڵا دەبری دەکەن، جەوەکەش خۆشە، خۆڵ ناباری. دووسێ درۆ، دووسێ تێکدان، دووسێ فتنەیی، دووسێ کلاوات، ڕۆژەکەی بەسەر دەبەین. ئەوها بڕۆم خەڵک نا، ئەو لای خۆشترە. خواحافیز. دەستی لە کامەردانایە، دەستی لە کامەردانا، دەرێ کچا سوڵتانایە گیانەکەم. شێرە گیان، ماندی نەبی. ئای سەلامەت بی شەمە گیان، کوی؟ مەشغولی ئەو دینەمۆی عەتیکەیە توش. کورە چ بکەم کاکە، بابم نییە 24 ساعتی خۆی مەرەقی لەو مەچینەیدایە، هەموو ڕۆژێ من 2 ساعت دەبی دەستی تێوەردەم بەبێ ئیستفادەش. لە وەختی خۆی هیتلەر هینایە ئەو گوندەی. بە شەرەفت. بە خۆم دیتم، هیتلەرم دیت. هیتلەر دیت؟ سمێر گچکەکە. ئەکی بە خۆی هینایە؟ گوتی ها هیتلەر ئەو مەچینە هاتە خوارێ. ئەو مەچینە؟ بە پەڕەشووت هینایە نەخوارێ، بە تەیارەی فڕێیان دەکەتێ ئێرە. هەتیم دیسان دەستت بە درۆیان کرد. بڕوا بکە لە ساڵی 40ەوە ئیش دەکا، ئێستا عاتڵ بووە. بڕێک مەعیدەوە هەناوی تەواو نییە. لا حول ولا قوة إلا بالله. ئەتوەرە بەشەر، ئەتوەرە بەشەر، هەموو تەمەنی خۆ لەسەر درۆی دانی. کورە عیبە واز لە درۆ. ئەمە درۆ کردیە؟ کورە دێ درۆ نییە، ئەوە کەنێ هیتلەریەوە. هیتلەریە بەدی چێ؟ خۆ باوی باپیری هیتلەری نییە ئەوە. کورە واز بینە، واز واز بینە، واز بینە. ئەگەر لێیە؟ لە چ؟ ناردیتانە دوم. چێ ناردیتە؟ پیاوە میمەکان. چا پیاوە میمەکان؟ کورە حکومەت. حکومەت ناردیتە دوم؟ ئا ناردیتە دوو من. لە بۆ چ؟ وەفدێک لە ئەفریقیا هاتیە، بچم استقبالیان بکەم، لەگەریان قسەی بوو تەرجومە کەمەوە. ئەفەرموو ئەجە وەرە خوا بزانم تووشی چوومە لەوە. ئەدی من 2 ساڵ لە ئەفریقای نەبووم. تو 2 ساڵ ئەفریقای بووی؟ ئا ئەدی کە جێ. کورە تۆ کە لەو گوندێ بچێ دەرێ لە گوندەکەیت کە بزر دەبی. گچکەی ئاگا لە شتی عەتیکە نییە. ئەمن لە تو گەورەترم، ئەمن لە ئەفریقای بووم 12 ساڵ. باشە شەمۆ، حکوومەتی شوکاری نییە، دێ لەو هەموو دنیای ئەتو دەکاتە نوێنەر بچی پێشوازی لە وەفدا بکەی؟ لە وڵاتێ بەزە من دەزانم با ئەوەی قسەی بکەم وەچی ئەو ئەفریقیەکان. ئەکە شەمە وازم لێبینی مێشکم تێک مەدە، با ئەو مەشینەی چاکەم و نەجاتم بی، بابیشم نەکاتە پرتە پرت. بە چانە تۆوە. کورە بابە چای دەکەم، ئەتو واز لەو درۆیانە بینە. یا درۆ بکە چی کردی؟ ئەمە ئیلا زستانان درۆی دەکەم. ئەدی هاوینان؟ بەو گەرمایە چێتان درۆی بکە نا مبەڕیدەک لە سبلیتەکەیە. یعنی ئەتو هاوینان واز لە درۆی دێنی؟ ئەلا کولێ با بچم زام ئەو وەفتە ئیشم پێیانە. زام دوو سێ عارەی یۆرۆ مۆرۆیان لێ وەرناگرم. دە بڕۆ. ئەفریقیا خۆتان بگرن. دەی شەمۆ ببتە نوێنەری حکوومەتی لۆ پێشوازیکردنی ئەو وەفدانە. وەڵای بلێم چ شەمۆی هەموو شتی لەدەست دێ. ئێ مامۆستا، تەلەبەکان کونە تەلەبەکان؟ وەڵڵاهی لە خوای بەزیادی زۆر زۆر باش، سەرەڕای ئیش و کاری گوندی ماندی بەڕاستی زیرەکن. ئەوەش دەگەڕێتەوە لۆ فەزلی خوا و هیمەتی جەنابتان، ئەگە هیمەتی جەنابتانی لەگەر نەبی مەعنا وایە تەلەبەکانیش ئەوها زیرەک و عاقڵ نابن. مەمنونم، مەمنونم کاک مەعروف. وەڵڵاهی لەوەتی هاتی ئەو گوندەی خێر و بەرەکەت دەستی ئەو گوندەی گرتیە. لە خوای بەزیاد. ئەو ساڵەش بارانەکەی باش بوو، دەغل و دان باش بوو، حەیوان تێرن لە خوای بەزیاد بی، لەوەش حسەی جەنابتمان دانایە. نا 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 کاک مەعروف، ئەم ڕێز و خۆشەویستی هەموو سەروەت و سامانی دنیای دی. کورە مامۆستا ئەوە هەر هیچ نییە هیچ، ئەوە بای ئەوەندە هەر زەکاتی لێ دێتە دەرێ، خودا عافوت کا. وەڵڵا دەبی ئەوەندەی بەشی خەڵکی دی دادەنێ و بەشی توش دەبی لەگەر بیتم. مامۆستا ئەو قسانە چیە دەکەی؟ ئەتۆ هەر عائیلە چی نەمەیوە نییە؟ پێویست بەو ئەزیەتەی ناکە، فەرقی نییە بەخوای. کورە ئەزیەت نییە، ئەزیەت نییە، نێ نێ ئەوە بڕیاریشم دایە خەمەکیش لۆ شێرۆی بخۆم. وەڵڵاهی وەڵڵاهی جێی خۆیتی ئەوجا. کاکە پارەکە و پێرارەکە چەندم پێ گوت ڕازی نەبوو، بزانم ئەو سارە هەر دەبی ڕازی بیتن. یەکەکە خۆمەوە هەروەها نامینێن ئێوە نییە. باشە کەس لۆ دیتەوە تو؟ ئا ئا حسابەکەم لۆ سلام علیکم. سلام سەرچاو بەخێر. علیکم السلام. هۆی شەمۆ خێرەوە پۆشتە و ڕێک و پێچی؟ وەڵڵاهی ئەوڕۆ بەڕاستی مەوعیدم هەیە لەگەڵ جەنابی قایم قامی. قایم چێ؟ قایم قام. قایم؟ قام. ئەوها لەگەڵ قایمەقامی. زۆر چاکە. باشە لۆ چیش؟ وەڵڵاهی وەفد دەکاتێ لە ئەفریقیای. ئەو دامایە لە بۆیان تەرجومەکەم. ئەتوو تەرجومەی ئەفریقی دەکەی؟ زمانیان 12 ساڵ لەوێ بووم. شتی وایە. 12 ساڵ. 12 ساڵ لەوێ بووم. بەڕاست. لەوێ لە ئەفریقا نییە 24 ساعت بەفر دەباری. ئەفریقیا. زۆر سارد ئەفریقیا. ئەی بابا. دەوڵەتە ساردە زۆر ساردە. ئێ من نەمزانی ئەفریقیا سارد بی. بابا کوردە نەزانیە؟ نا لە معدەل قاپوتی لەبەر دەکەن لە سەرمان. لەوێن دەرێ؟ ئا لە ئەفریقیای. ئای بابا کوەیە؟ سەرمایە. لەوێ سەرمایە. معدل 4 متر بەس بەفر لە ئەفریقیای باریە. ئای بابا. ئێستا وەشی جاران نمایە ڕەش نماینە. هەدی. هەموو سپی بووینەوە. بەڕاست. لەی بەفرن. ماشەڵڵا. لەبەر بەفر باری. لەبەر بەفری ئەفریقەکان سپی بووینەوە. سپی بووینەوە. ئێ باشە باشە. ئەوجا جەنابی قایمقام ئەمنی دەوێت لە بۆیان تەرجومە کەم. ئەتوو زمانەکەیان دەزانی؟ ئا کو نازانم. کابزانم چی؟ پێدەچی پێدەچی پێدەچی. داتە بیر دوا ساڵە مەیمونم دەینا. لەوێن دەرێ. ئەدی کو؟ مەیمونی تینا. شامپازی مەیمون غۆرێلا هەموو دەینا. ڕەنجیوانیشت تەرگرتیە بەینی خۆمان. غۆرێلا دەزای کو دەخینی؟ عەینا بلبلی کەناریە. نا نا. ئەوە غۆرێلا. ئەوە غۆرێلا. ئەدی مەیمونەوەکان؟ مەیمونەکان. ئەوی پشتەوەیان سۆرە. چا؟ ئۆ مەیمونەکان. گەنجیان زۆر عەینەن بلبلی کەنارینە. والله. ئەوانیش لەبەر بەفربارینە لەوانەیە سپی بن. ئەوانیش سپی بووینە. ئەوجا بچم زۆر مهمە احتمالە مکافاتی باش وەرم لە قایم قامی. ئەتوش سپی بووی بڕێک ڕەنجیوان دەرگرتێ ڕەنجی مەیمونەکان دەرگرتیا. قسەکت پێ بێم حاجی خەمە چی لە کوڕەکەت بخۆ. چێ شێرۆ؟ ئەدی گوناحش نە چلۆ بینە. ئەوە تازە لەگە مامۆستای بەحسمان دەکرد. خەمە چیلۆ دەخۆم کابانەکی دەینی نەمارێ لۆ خۆمان خزمەتمان بکە خزمەتی وی بکە و خزمەتی منیش بکە. ئەوە لەسەم وەلدەکە ڕزاوە فەقیرە دەیە من دەڕۆ مشکلە نییە. نا دەڕۆی. چیشتانەیە لە قایم قامی لە خزمەت داما. مەمنونی. ڕاست مەمنون. ئێستا دەدا قەیدی قایم قام بەخۆ لە دوو من دەڕوا. قایمەقام دەبڕۆ بام. دەی خوا حافیز. سەرچاوم سەرچاوم تاجری مەیمونی. هاتو قەت گوێ لێ بووە لە ئەفریقیای بەفر بباری. ڕشتی وام لەسەری. ئەی پیاوە تو ئەوە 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 چیە ئەوە؟ کورە پیاو ئەتو ئەوەندە درۆی بکەی ڕۆژێک و شەق نابەی شەق. وەڵای درۆزنە. کاک مەعروف ئەمیش ڕۆیشتم. دەڕۆی ئەم شەکە بانگ دەدا دەسوڕێم بۆ دەستمە مزگەفت. دە باشە خواحافیز. سەرچاوم سەرچاوم بەخێرتی مامۆستا. خوا ئاگادارت مامۆستا. مادی نەبی. سەرچ ئەلە شمۆ. ئەوە چات نەکردەوە لە سمەلێ بەجێتی مێشتیا من. هاچت کرد وەفدەکەت بەڕێ کرد؟ ئا بەڕێیانم کرد. یەک کارتۆن مۆزیشمیان دایە. کورە هاتم وازدە و درۆیە بینە. شەش مەیمونیشیانەگەی بوو. کورە ئەتو بە هەموو کیسەکەەکەم ڕۆشی چێڕان چوو پێشوازی لێ کرد چێڕان بەڕێت کردن. باشە لەو گوندە کەس بەم ناوێ درۆزن لۆ بەس ئەتو بەم ناوێ درۆزن ها؟ وەڵای هیرزان قسە پێنەوە شەمۆ ئەمە لە منداریەوە پێکەوە گەورە بووینە دەزانم ڕۆژێ چەند درێژ دەکەی. قسەکت پێ بێ ئێستا ڕاست مێشکت دەتەقی. دە فەرموو دەی. بابت بە خۆم بە چاوی خۆم دیتم تازە بە مۆبایلی نامەچی لە بۆ کسەچی ناشت نووسی ئەنا بەحبەک. بابم I love you. شەمۆ ئەوشی سوعبەتانی و درۆیانیش نییە. بڕۆ درۆم کردیە؟ تو درۆت کردیە بەس لەگە من نا. هەر بە تایبەتی بەو گەرمایە درۆم لۆ نایێ. شەمۆ بابم هەتاکو ئێستا نازانی وچی زەڕسی لە دێ نازانی مۆبایلەکەی لە من گێڕا. لەگە چێش دانیشتبوو؟ لەگە چێ؟ ئەو مامۆستایەکەی. گوندی؟ ئا خوتەیان دانایە ژنی لە خۆی دەنی بابت. کورە شەمۆ وەڵای خۆ منش فترەکە حەز دەکەم بابم شتەکی لە من سەری دایە بەس گوتم بام قەت شتی وەلا ناکەم. بابا هەفتەکە ئەدی پرچی بۆ کرد بە ئێستا ڕەنجی نەما سپی بوویتەوە دیسان. ئەمە باب برادەری من نی؟ با درۆم کردیە هاوینان. کورە من نازانم کورە تو ئەتۆ هەموو کاتش درۆت کردیە بەس ئەو دەقەی خەریکە مێشکم تێک دەدەی خەریکە قەلبم تێک بە چاوی خۆم دیتم لە نووسرا بوو ئەنا بەحبەک. واللهی شەمۆ ئەگەر ئەو قسەت ڕاست دەربچی بە شەرەفم بە ناموسم لەمەودا بڕوات پێ دەکەم نە بە زستانان نە بە هاوینان درمە تو قەت درۆی ناکەم. درۆی ناکەم کاکە خۆ بەکرێ نەگیرایمە لۆ خۆت مشکلەی خۆت حەلکە بابت بەتەمایە لە بۆ خۆی ژنی بینی ئەتوش فرێناتە دەرێ. ئەو دەرکارە نافرۆشن دوایە تەلەکەم. بەرە دەبڕەوازت تەرەکە بینە. برێ بابم بەتەمای و کەتمێ بیتێن پێنازی خۆم بگەن بە قورعان دوای بقومێ دەقومێ. بسم الله الرحمن الرحيم يا الله الحمد لله بسم الله باش کاکە شێرۆ. ئای سەرچاو مامۆستا کوی؟ تۆ باشی؟ وەڵا باشم. باسی مەوزوعێکی خێرەمان کردیە ئیشاڵڵا ئێستا خێران تەواو دەبی. وەڵا بابە بەهەرەوە مابوو. مامۆستا گیان چاوەکەم ئەو خێرەی جەنابت باس دەکەی هەموویان لە بۆ باس کردیمە کاک خۆم وازمان لێ بینامە ئەو خێرەمان ناوێ. کاکە شێرۆ وا هەست دەکەم خراپیان تێگەیاندی. کورە بابە چیان خراپ تێگەیاندیمە ئەتوو مامۆستای ئەو گوندەی بڕۆ لۆ خۆت دارا دوو داری خۆت بخینە واز لە خەڵکی بینەوە مالی خەڵکی تێک مەدە. کاکە شێرۆ وەنیە بەخوای خراپ تێگەیشتی. کورە کاکی خۆ وازمان لێ بینە ئەمن ئەو خێلەم ناوێ ئەو خێلەمان ناوێ بیکە لە ڕای ئەو خودای نامانەوێ مامۆستا وازمان لێ بینە ئەی هاوار. واللە ئەمن چاکە و خێری توی دەوێ لا حول ولا قوة الا بالله دەوجە وەرە دەوجە وەرە چاکە و پیاوەتی بکە. ئای خودایە ئا کو هیلاک چوو وەڵاهی بە هیلاک چووم وەڵاهی ئەگەر یەکێکی نەیمە ئەو مالە خزمەتی من و شێرۆی نەکا بێ فایدەیە ناوەڵا باشە شێرۆ شێرۆ وەرە بابا وەرە بابا وەرە بابا ماندی نەبی های سەلامەت خۆ باش بابا خۆش بێ چ لە مەکینەی کرد؟ وەڵا چم لێ کرد ئەو مەکینە کە چیتە پرس دوای نمایە منیش مردم هەندی بڕی بڕۆ چاکە و بڕۆ چاکە چالاکی. کورە لێ گەرە لێ لێ گەرە ئەوە با هەر لەبەر دەستان بی لە بۆ بڕگێک شتەکی مەکینەکی نوێ دوایە دەکڕین و لە باتی ئەو مەکینەیەی دایدەنێین. بەرێ. ئاکا ئەمن لۆ قسەکی خێرێ هاتی بە بکەم. کورە بابە قسەی خێرە چ ئاگام لە هەموو موزوع چییە لە سەرێ و لە بنێ هەموو شتەکتان بڕاندیتەوە لەگەڵ مامۆستای پێ دێ لەکنم باس بکەی. ئێ دە باشە باشە ئێ وایە کوڕم وایە ئەمەش نابی هەتا دنیا دنیایە هەر ئەوها بین ئەخر نابی خانەدانەک یەکێک بێتە ئەو مالەی جلکمان لۆ بشوا خزمەتمان بکا شیرمان لۆ لێنێ قاپ و قاچاغەکە ئێ هەموو دەبێ هەر ئەو جیرانە نە نابێ ئەمە خزمەتی مە بکەن کوڕم ئای ڕۆژێک نییە دوو ڕۆژ نییە سێ ڕۆژ نییە ئێ چ بکەین هەدەبی چارەسەرەکی بکەین. ئەکە دەزانی چیە بابە ئەو مەوزوعەی بە خێر جەنابت باسی دەکەی ئەمن پێ ڕازی نیمە یەعنی پێ ڕازی نیمە. ئێ باشە باش لۆ پێ ڕازی نی یەعنی خراپە یەکێک بێتە ئەو ماڵی خزمەتی مە بکاتن ئای کوڕم لۆ ڕازی نی. ئەخە نازانم چ بە تو برێم بابە کاکی خۆم واز لێ بینە کاکە من نامەوێ کەس بێتەوە مالێ و کەسیش خزمەتمان بکا ئەمن بە خۆم خزمەتت دەکەم هەتا مردنی. عەجایب برە لەگەڵ ئەو کوڕەی تێکەو فڕێ. ئێ کوڕە من لە دوو ئیشی خێرێمە خێرێ کوڕم لە دوو ئیشی خێرێمە بابەکەم. واللە بابم لە دوو ئیشی خێرێ لۆ هەر نابی دایە جان دایە جان بە قوربان دەم کە لە چێ چاوە دیارە وەرە بزانە بابم چ دەکاتن. کێوە؟ کاک مەعروف. فەرموو فەرموو مامۆستا مامۆستا فەرموو. سلام علیکم. فەرموو مامۆستا. داش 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 کونە باشە سعەتان. یاخوا بەخێر بێ مامۆستا. سەلامەت بی. یارەبی. وەڵا هەر لۆش زیاتر هاتم شێرم لە ڕێ دی بەڕاستی شێرم لە من عاجز بوو یاڕەبی. لۆ وەڵای لۆ لۆ کوڕم لۆ ئەگەر لێ عاجز بوو وەڵای بچێ خراپ تێگەیشتبی لە. بابە گیان ئەمنم لە بۆ مامۆستای ما مامۆستا هیچ ئیش و کاری نیە دێ لە پەنا مزگەفتێ لەگەر تو دادەنیشتن هیچ ئیشی نییە دێ باسی ئەو قسە خێرانە دەکە لەگەر تو دەرێ گەرم مامۆستا لێ گەرم لە خۆمان لە مالێ دانیشتن بە ئیسراحەت لۆ مشکلە وا لۆ دروست دەکەی کاکی من. وەڵای کاکە شێرۆ لەوانەیە ئیلا خراپیان تێگەیاندبی ئەمن وەهامە بەخوای قسەی خێر لەمی ناکەم. وەڵا کوڕم مامۆستا چ قسوری نیە هەر لە مەکتەبێ بگرە هەر لە کۆرانێ هەر لە ناو مەجلیسان خوا هەڵناگری لە قسەی خێرە زیاتر هیچ قسەکی خراپ ناکا کوڕم ئای. تەبعان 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 قسەی خێر دەکا کاکی خۆم ئەدی قسەی خێر ئەوەیە تو ئەو خودایە بەو ئاخیر ئاخیرەیە دەتەوێ ماری من کاول کەی بام بۆ اختیار بە دەوێتن ژنە بۆ خۆی بینیتن ئەمن شوان پیر بووم بەبێ ژنم. شتە بە خۆی بینی؟ ئەدی. بابا بە خوا تو غەلەت تێگەیشتی. وەنیە تو خراپ تێگەیشتی بە خوای. کورە کوڕم. ها بابە گیان. کورە بابەکەم کورە ژن لە بۆ خۆمی چ. ئەدی. ئەمن ئەوە پارەکە بە توم گۆت هەر گۆتت نا. پێرار پێم گۆتی هەر گۆتت نا. گۆتم ئەو ساڵە بە خۆشی بی بە ناخۆشی بی دەبی ژنەکی لۆ شێرۆی هەر بینم. باشە. ئەوجا ئەمنیش ئەو هەموو لۆ تومانەوە. خەمەکەم لە بۆ تووە. ئەدی. چۆ بابە ژنی بۆ من دەینی؟ ئەدی لە بۆ کێ دەینی؟ باش باشە باش بەس پێم بلێ ئەو کێ وا تێگەیاندیە؟ بە سەری ئەو مامۆستایەی بە سەری ئەو بابە خۆشەویستەم. ئەو شەمۆی دەبینی؟ دەمەکانی کەوچ نەچوو مەچنی چاکەمەوە بەکرە من دەهات گوتی ئەمە مابێت لە بن دیواری مزگەفتی دانیشە لەگەڵ مامۆستای تەختیتی دادەنێ مەعامەلەی تۆکەن دەوێت ژنی بۆ خۆی بینی. باشە یاڕەبی وەڵای ئەو شەمۆیە نییە ئیش و کاری ئیلا درۆ بوختانە خەڵکی تێک برد. کورە وەها درۆزن چما قسەی ڕاست دەکاتن ئەو کات. کورە ناوە قسەی ڕاست ناکات. ئەتو دەگۆ زۆر بە پەلەشم مەوعیدم هەیە لەگەڵ حکومەتی نییە دەگۆ حکومەت نوێنەرێکی هاتیە ئەمە دەکاتە نوێنەر بچم پێشوازی لە وەفدێکی بکەم. ئەو شەمۆیە پێشوازی لە وەفدی بکا؟ ئەرێ بەخوای ئەو هەنی. لۆ چما چی خۆشە شەمۆ؟ باسی خۆشە سکی نەکرد؟ بۆنی خۆشە چی خۆشە؟ باسی سکی نەکرد لەکنەگۆ؟ ناوەڵا چ باسی دی نەکردی؟ باسی قایم قاو و مایم قاوی دەکرد. ئێ ئێوەی گۆت وی گۆ لە کنەوە لە بن دیواری مزگەوتێ دانیشتبووی گۆتی ئەمنیش وا دەچم عەلا ئەساس قایمەقام لە دووی ناردیە نازانم چی لێ بێ ئا پێشوازی لێ دەکەم و لە قایمەقامی. بابە گیان گوێ مەدەرێ ئەوە من هەموو شتەکانم لۆ بەدیار کرد. ئەمن بەس دوو دەقە دوو دەقە مەجالی کوری خۆت بدە ئەمن ئەکە بە شەمۆی دەرێم وەفدەکە لە چێ هاتیە و مەوعیدیشی لە چەند دەکە قایە مەقامی هەیە. بەس لەگەری تێک نەیەخی ها. نا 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 تو هیچ خەم نەبی باشە بابە گیان. نا باشە. بەس کاکی شێرۆ لەمش عاجز نەبی ها. کورە بابە گیان مامۆستا وەڵا من غەڵەت تێگەیشتم بە قوربان دەم کاکە گۆتم داو دوو داری بخینە بەس ئەمزانە دارە دوو داری بخینە. سەرچاوە کاکی شێرۆ. کاک مەعروف. ئەو ئەو شەمۆیە. ئەو شەمۆیە. خودا عالم هەرچانە بوو هەرچانە بوو بەینی زوو ئەتوو گەیشتی ئەگەنا بەینی من و شێرۆش ئێستا تێک دەچوو لەوانە بوو دەست لە قوقوتە چێ گرێدا. ئارێ بەخوای. بە حەیاتی خۆم دوێ ناکەم تۆبە. دەم خۆش شەمۆ فەندی دەی دەنە من بابت خەریکە ژنێ دەینیتن لە ڕیسالەی لە بۆ ئافرەتان دەنێری دەنووسی تیانە بەحبەک ئێستا فێرت دەکەم ئەنە بەحبەک معنای چییە دەم خۆ دەی بڕۆ زە نوێنەرەکان بزانم کێنە بڕۆ پێشوازیان لێ بکە. بە حەیاتی خۆم فتنە هیچ ناکەم خەڵاس. ئەو بۆکسە چ بوو شێرە چاو پێ بچوو. بەس مەوعیدەکە بڕۆی لەگە ئەفریقیەکان.